خەسوو زۆر تووڕە بوو. ماڵێک هەیە زۆر دۆستمان بوون هاتن ئاڵتونی بۆ کوڕەکەی هەڵگرت کچێکیان لەگەڵا بوو بەڕاستی هەر لێرە جەوەکەی تەواو نەبوو ئاڵتونی بۆ هەڵگرت هەموو شتێکی بۆ هەڵگرت پارەکە وتی چەنە وتم ئەوە نەوتی بە سەرچاو نەقدیایی بەس خەسوو زۆر تووڕە بوو چوونە بازار لە بازار هەرچی شتە بۆی کڕی بوو پارەی یابوو هەموو شتەکان دوای ئەوە هەر جۆکی بەدڵ نەبوو دوای ئەخیر هەموو شتە تەواو نانی بۆ کڕی بوون تەکسیی گرتبوو توی کاکە گیان ئێوە خوا حافیزتانی تر من ئێوە ناناس ئەمە بووکەکە پیاوەکە ئەمە دایکی خەسۆکە وتپی ئێوە ناناس خواحافیزتان بێ وەڵا خمازی خەسوات وتی وەڵا کاک محەممەد شتێکی وام کردووە من بۆ وتی بەخوا نەچونە داخڵمەوە وتمە با نەڵێن ڕەزیلە ئەمە ئێمە لە مەسەلە پارە نییە ئێمە خزمایەتیەکەین خۆشەویستیەکەین کەسایەتیەکەین ناکری بەم شێوازە تەعامولمان لەگەڵا بکەن ئەو ئاڵتونەکان هێناومەتەوە چەندی لێ بڕی لی ببڕە من ئەو کچەم ناوێ.